بانگەوازی کۆمیتەی ناوەندی کۆمەڵە بۆ مانگرتنی گشتی شانزەی سەرماوەز ڕۆژی خوێندکار لە هەموو کوردستان. خوێندکارانی تێکۆشەر کۆمەڵانی خەڵکی کوردستان شانزەی مانگی سەرماوەز ڕۆژی خوێندکارە لە ئێران. ئەم ڕۆژە وەبیرهێنەرەوەی دەیان ساڵ خەباتی بێپسانەوەی خوێندکارانە لە ئێران لە دژی دوو ڕژیمی پاشایەتی و کۆماری ئیسلامی. ئەمساڵ ئەو ڕۆژە هاوکاتە لەگەڵ بەڕێوەچوونی شۆڕشێکی سیاسی بەرین بۆ ڕزگارکردنی کۆمەڵانی خەڵکی ئێران لە چنگ مەینەتییەکانی ڕژیمیکی کۆنەپەرست، دیکتاتۆر و سەرکوتگەر. بزووتنەوەی خوێندکارانی ئێران کۆڵەکەیەکی بەهێزی ئەم شۆڕشەیە. خوێندکارانی زانکۆکانی کوردستان بە سەهمی خۆیان هەر لە سەرەتاوە دەوری پێشەنگیان لەم شۆڕشەدا بینیوە و ئێستاش بێ ڕاوەستان لە پێناو ئامانجەکانیدا خەبات دەکەن. سیاسەتی کوشتوبڕ و گرتن و زیندان تا ئێستا نەیتوانیوە ئامانجە دژەئینسانییەکانی ئەو ڕژیمە بەدی بێنێ و شۆڕشی ژینا بە دروشمی ژن ژیان ئازادی و بڕوخێت دیکتاتۆری هەروا شێلگیرانە و بێ پسانەوە بەرەو پێش دەچێت. لەلایەن کۆمەڵێک لە ڕێکخراوەکانی خوێندکاران، چەند ڕێکخراو و کۆڕ و کۆمەڵی کرێکاری و سەندیکای کامیۆنداران بانگەوازی مانگرتنی گشتی بۆ ڕۆژانی 14، 15 و شانزەی سەرماوەز ڕاگەیەندراوە. ئێمە پشتیوانی لەم بانگەوازە دەکەین و هیوادارین کە لە ئاستێکی هەرچی بەرینتر وەڵامی شایستەی خۆی وەربگرێتەوە. لە هەمان کاتدا کۆمەڵە بۆ ڕێزگرتن لە شانزەی سەرماوەز ڕۆژی خوێندکار و بۆ نیشاندانی هاوپشتی خەڵکی کوردستان لەگەڵ خوێندکارانێک کە نزیکەی سێ مانگە ماندوویی نەناسانە لە مەیدان دان و هەمیشە پشتیوانێکی بەهێزی خەڵکی خەباتی کوردستان بوون، بانگەوازی کۆمەڵانی خەڵکی کوردستان دەکات بۆ بەڕێوەبردنی مانگرتنیکی گشتی لە ڕۆژی چوارشەممە شانزەی گەلاوێژ. با لەم ڕۆژەدا هەموو خوێندکارانی زانکۆکان و خوێندنگەکان، هەموو کرێکارانی ناوەندە بەرهەمهێنەر و خزمەتگوزارییەکان، هەموو کاسبکاران و بازاریانی کوردستان و هەموو کارمەندانی ئیداراتی دەوڵەتی و خسوسی بە دەم ئەم بانگەوازە بێن و بە مانگرتنی خۆیان نیشان بدەن کە پشتیوانی بزووتنەوەی خوێندکارانن و پەیگیرن لە درێژەدان بە شۆڕشیکی سیاسی کە خۆیان چەخماخەکەیان لە کوردستانەوە لێداوە و لە هەموو ئێران پەرەی سەندووە. کومیتەی ناوەندی کۆمەڵە، ڕێکخراوی کوردستانی حزبی کۆمۆنیستی ئێران، سێنزەی سەرماوەزی 1401، چوارێ دوانزەی 2022.